یانگ لێ نەکەوتەوە چکە بەڕاستی بە نسبەت خۆمەوە ئەوەی کە لە لای من زۆ زۆ گرنگەوەی کە پەنجەی هاوڵاتیەک ناگات بە هەچی سەرۆت و سامان و هەچی ئەوانی کە من هەموو و پێشمای خەڵکی ترژهێتی ئەوەی کە گرنگە ئەوەیە لەم شتە ناخۆشەوە فێری ئەوە بین کە هەچەنە خەڵک ئەگەر بێت و شتمەکی شوام سووتێنە کەلوپەرام سووتێنە بەربارانی شوام کە بەڵام نابێ هیچ تیشتکام لەمانە ببێتە موبەڕیرێ بۆ ئەوی کە بە شێوەیەکی نابەرپرسانە یا بە شێوەیەکی تون و تیژانە ڕوبەڕی هاوڵاتیان بیتەوە یا ڕوبەڕی خەڵک بیتەوە لە خاڵی دۆماوەی کە بەلامەوە گرنگە ئەوەیە کە بەڕاستی ئەم ڕووداوە بەپی ئەوەی کە بەرپرسانی پرۆژی چاڤلاند و بەرپرسە ئیدارەکانی و پرۆژە ڕایانگەیاندووە ئەم ڕووداوە ئەوە دەرەخا کە ئەو حیزبولایانەی لە سلێمانی حموود حکوم دەکەن ئەو هێزانیانی لە سلێمانی حموود دەکەن نەک بەکەڵکی وانان حکومی هەرمی کوردستان بکەن بەڵکو شارێکیان پێناپارێزێ پرۆژەیەکی وا گەورە بە سەدان هاوڵاتی ڕووەکەنە ئەوێ ئەگەر لە هەز وڵاتێکی دنیا بووە لە هەر شوێنێکی دنیاوە بووە ئەوە بەرپرسانی وڵات و کاربردستانی حکومی بە گرووتینێکی زۆرەوە ئەچون بەرەوپیری پرۆژەکە و حیمایە نەکرد و ئایان پاراست لەبەرووی لە کۆتاییدا ئەمە پرۆژەی تاکە کەسێک نییە بەڵکو سەدان هەزار دێن بۆ شارێک کە پێویستە حکومەتی ئەو شارە بیان پارێزێت بۆ ئەوەی خەڵکی و هاوڵاتیان هیچ ڕووداوێکی ناخوازایان بەڕوو نەبێتەوە نەکو ئەوی کە هاوڵاتیان و خەڵکی مەدەنی هەبێت بە سەعات لە شوێنام لە ژەهر ڕەشی مردن نابن و تەلفۆن کەم بۆ هێزانیەکان بڵێ وەڵا ئێمە عیلاقەمان نیە و پەیوەندیمان پێوەی نییە بۆیە بەڕاستی ڕۆژ بە ڕۆژ هێزە ئەمنیەکانی سلێمانی و ئیداری سلێمانی ئەیسەرمێن کە ئەوانە بەڕاستی شانی ئەوە نین کە نەک وڵاتی بەڕێوەبرن بەڵکو شارێک بەڕێوەبرن سەر ڕای زیاتر لە سەد جار پەیوەندیکردن بە هێزە ئەمنیەکانەوە بۆ بەهانەی هاوڵاتیانەوە نەچوون لە چاڤیلاند قایمقام و ئاسایش کە یەک هەفتە پێشتر ئاگادارکرابوونەوە بۆ هێزی پێویستیان نەنارد بۆ شوێنی ئاهەنگەکە بۆچی کاتێک ساڵی 2013 کەنێچی ڤان بارزانی پرۆژەکەی کردەوە سەدان کەس لە هێزە ئەمنیەکان لە چاڤیلاند جێگیرکران بەڵام لەم دیو دەرگاوە هێزە ئەمنیەکان تەماشاکەر بوون ئایا ئەمە سزا و تۆڵەسەندنەوەی بەرپرسانی یەکێتی و ئیدارەی سلێمانی نییە لە گروپی کۆمپانیەکانی نالیا کە خاوەنداریەتی کەناڵەکانی ئێن ئارتیش دەکات زانیاری وردەکاری زیاتر باش کەمێکی تر